پەیوەندێکی ترمان لەگەڵە با فەرمێ. سلام علیکم. بەڵێ خوشکی بەڕێزم خاتونی بەڕێز دایکی حەمزە با فەرمێ لە خزمەتیان. سلام علیکم. علیکم السلام و رحمة الله و بەرەکات و دادەگیان. مامۆستا گیان هەمیش ینی دەربارەی پیا و خۆشەویستی پیا و بەڵێ هەر بەخی ینی ژنەکانیان خۆش نەوێ لە کاتی نەخۆشی ینی حمەلیاتە یا پێویستی هەیە لەو کاتە ینی یارمەتی ئافرەتەکەی بداتن کاتی ئەو دە کاتی نەخۆشیدا یارمەتی نەدەکە ساغ بوو چابووە خۆشەویستی لۆ دەرببڕی ئەو کاتەی ینی ئەوە نییە ژنەکە قنعاتی پێ نایە. قسەکە زۆر جوانەیە. بەڵێ ینی ئێستا کە بەخۆم دەرحمەلیات کرایمە مامۆستا هیچ جارێک پیاوم یارمەتی نەدامێت کاتی چاشە بمەوە ینی ئەمن خزمەتیانەکەم ئەو کات ینی خۆشی وێم لەکنەم هیچ جیاوازیەتی نییە. بەڵێ قسەکانت تەواو بوو خوشکی من. بەڵێ زۆر سوپاس بۆ پەیوەندەکەت ئیشەڵا ئێستا قسەی لەسەر ئەو تەوەرە جوانی جەنابیشت دەکەیت. دایکی حەمزە شتێکی جوانی وروژاند بەبیری منیش و جەنابیشتانی خستەوە ئەویش ئەوەیە بەڕاستی خۆشەویستی دەربڕین نابێت تەنها لە کاتی ساغیدا بێ لە کاتی هەبوونیدا بێ. من عەرزم کردن لە سەرەتای بەرنامەوە بەڕاستی ژیان هەوراز و نشێوی زۆری تێدایە، دەوڵەمەندی تێدا، هەژاری تێدا، ساغی تێدا، نەخۆشی تێدا، نیشتە جێبوونی وڵات و شاری خۆتی تێدا، ئاوارەبوونی تێدایە، ژنومێردی ڕاستەقینەی دڵسۆز کە هەم خۆشەویستی تەواویان بۆ یەکتر هەبێ هەم ڕێزیان بۆ یەکتر هەبێ گرنگە لە هەموو بارودۆخەکانەوە بن. دایکی حەمزە قسەکەی زۆر ڕاستە. ئەگەر پیاوێک تەنها لە ساغیدا لە جوانیدا لە گەنجیدا مێردەکەی خۆی بوێ یان بە پێچەوانەوە ژنەکەی خۆی بوێ یان ژنێک بە هەمان شێوە تا مێردەکەی ساغا تا گەنجە تا منداڵەکان پێنەگەیشتون تا پێویستی پێی هەیە تا هەژارە بەڕاستی ئەو خۆشەویستیە پێی دەوترێت خۆشەویستێکی کورچ و کاڵ. بەس بە دایکی حەمزە بڵێم دڵنیا بە مێردەکەت لە ناخی دڵەوە تۆی خۆش دەوێت بەس هەر ئەوەندەی لێ دەزانێت عوزری بۆ بێنەوە کە نەیزانیوە ئەوە تا کە چاک دەبیتەوە دەکەوێتەوە ناو ماڵ و منداڵ و لە خۆی گەورە شیفات بداوە ئیشەڵا کەفارەتی گوناه و ئەجری قیامەتت بێ. بەڕێزم وا مەزانە خوا نەخواستە مێردەکەت تۆی بەڕاستی خۆش نەویست و ئیشی بە تۆیە نا بەڵام هەر ئەوەندەی لێزانیوە. ئێمە زۆربەی جار ڕۆشن بیریە ئاینەکەمان تێگەیشتمان لە ژینەکەمان وا دەکا ئەو بابەتە ئەم بەرنامەشە لەسەرەوەیە. مێردی ئازیزیشت تۆی لە دڵەوە زۆر زۆر خۆش دەوێت ئیشەڵا تۆ بە گەورەی خۆت لە کەم و کوڕیەکانی ببوورە و مێردی سەرکەوتن تام بۆ دەخوازم.